دیرینترین خوێندنگای حکومی هەولێرە ئەربیل ئولا مێژووی دروستکردنی دەگەڕێتەوە بۆ ساڵی 1920. یەکەم زەنجی خوێندن لە شاری هەولێر و یەکەم چرای زانست لەم خوێندنگایە هەڵکرا. ناوەندێک بووە بۆ پێگەیاندنی خەڵکی خوێندەوار و فێرخوازان بە خوێندنگای پێکەوە ژیان دەناسرا. ئەوەی وا بزانم لە ساڵی سەرەتاکانی بیستەکان دامەزرایە بە زمانی عەرەبی بوو بێگومان ناوەکەی کە دەڵێ مەدرەسەت ئەربیل ئەلئولا یعنی قوتابخانەی یەکەمی ئەربیل. ئەربیلش ناوی فەرمی شاری هەولێرە، کۆنترین قوتابخانە بووە. ئەو مۆزەخانەیە کە کرای هەولێرە تەنیا بۆ ئاسەواری ئەو قوتابخانەیە نییە، بواری مەزاری پەروەردەیە لە شاری هەولێر، یعنی لە دەکوانبن لە پارێزگای هەولێر. هەموو وێنەی مامۆستایەکان و ئەو شتانی کە هەیە قوتابخانەکانی تری هەولێرە، ئیدەرەوەی شاری هەولێریشە، قەزانۆییەکانیش، ینی مۆزەخانەیەشە، ینی وەکو لێی بەبەلگەکردنی بواری پێش پەروەردە بووە لەو ناوچەیە. ئەم خوێندنگایە لا ساڵی 2010 نۆژەن کراوەتەوە و لا ساڵی 2014 کراوەتە مۆزەخانەی پەروەردەیی هەولێر و بەو کەلوپەلانە ڕازاندراونەتەوە کە مامۆستایان و خوێندکاران لە ڕابردوو بەکاریان هێناوە و لەم مۆزەخانەیەدا پارێزراون. بێگومان هاتوچۆکەران و میوانانی ئەم مۆزەخانەیە گەلێک زۆرن، بەڵام بەهۆی مەسلەی خۆپارێزیەوە ئێستا وەکوش جاران نییە. ئەگەر نا میوانانمان لە دەرەوەی هەرێم و لە ناوەوەی هەرێم ڕۆژانە دێن نسبەیەکی ژمارەیە کردو دەمێ ناتوانم، بەڵام ساڵانە و ڕۆژانە و هەفتانە بەردەوام میوانمان هەن و تەنانەت خەڵکانێکی وەکو سەرچاوەیەکی ئەکادیمی سوودی لێوەردەگرن قوتابی ماستر و دکتۆرا زۆر دێن سەردانمان دەن. ئەم مۆزەخانەیە دابەشکراوە بۆ 13 بەشی جیاواز، ژوورێکیش تایبەت کراوە بۆ مامۆستا ئیسماعیل سەرهەنگ کە ساڵانێک لەم خوێندنگایە وەک مامۆستا و بەڕێوەبەر سەدان منداڵی ئەم شارەی فێرا خوێندن و نووسین کردووە. ئەوڕۆ هاتم سەردانی مۆزەخانەی پەروەردەی هەولێر بکەم لە یادی دامەزراندنی ئەو مۆزەخانەیە. ئێستا لە هۆڵی مامۆستا ئیسماعیل سەرهەنگم کە لە کاتە باوکم. مامۆستا ئیسماعیل سەرهەنگ یەکێک بوو لە بەڕێوەبەرەکانی قوتابخانەی ئەربیل ئولا لە شەستەکان. مامۆستایەکی دێرینی شاری هەولێرە، هەروەها پێشمەرگە بوو، پێشمەرگەی دێرینی کوردستانە، هاوڕێی دێرینی هەواڵ مام جەلال خوالێ خۆش بوو. جگە لەوەش مامۆستای پەروەردە بوو، پەیوەندی کۆمەڵایەتی زۆر بەهێز بوو، زۆر کوردایەتی دەکرد. زۆر جار ئەمە بەجێماینە ئەوە بووینە چکە بابمان چوویتە شاخ. لەبەرەوەش حەزیشی زۆر لە گوڵ بوو، ڕووەکناس بوو، چەند گوڵی دۆزیتەوە. ئێستا بەناویوی ئەو گوڵانە هەن لە مۆزەخانەی لە لەندەن. گوڵی سروشتی دیتیتەوە کە پێشتر نەدۆزرایتەوە و ناوی لێنایە، حتا گوڵەکەشی بە ناوی خۆیتی، ناوی سەرهەنگە. ئەم خوێندنگایە لە سەردەستی مامۆستا ئەحمەد ناجی لە سەردەمی یەکەم حکوومەتی عراق دروست کراوە. دوای فراوانکردن و کردنی با مۆزەخانەی پەروەردەیی ڕۆژانە هاوڵاتیان سەردانی دەکەن. ئەم ساڵیش لە ساڵیادی با مۆزەخانەکردنی خوێندنگاکە پێشنگایەکی فۆتۆگرافی وێنە ئەرشیفکراوەکانی فۆتۆگرافەری کۆچ کردو عەریف خدر یادەکە بەرز ڕادەگیرێت. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر.